بۆ ئەم ساڵیش بەڕای چاودێران بەهۆی توشبوونی وڵات بە چەندین قەیرانی کوشندە و سەرهەڵدانی تاقمی تیرۆسی داعشەوە پێدەچێت هەرزووە و گرێکوێرەیە بکرێتەوە و کەمترین ناکۆکی نێوان لایەنەکانی لەسەر بێت، چونکە هەمووان درک بە مەترسیەکانیان قۆناغە دەکەن و نایانەوێت قەیرانێکی دیکە بخوڵقێنن. پەرلەمانتارێکی یەکێتیش گەشبینە بە پەسەندکردنی بودجە و پێی وایە لە زووترین کاتدا پرۆژە قانونەکە پەسەند دەکرێت. پروژه قانونی بودجه او پروژه زورترین ناکوچی لسر بوا با جوریک تنانت عراق سال 2014 به بودجه بره کرد. لیستاش دا که خوننوی یکم با پروژه قانونی بودجه 2015 کراو بریار حوتی ام مانگه خوننوی دومی با بکرید چاروان دکرید کودنجی لسر بسن کردنی او پروژه قانونه هبید اویش بلا برچاو گرتنی او دوخنال باره عراقی گرتو توا لکوبنوی امروی لجنه دارای انجمنی نونرانی عراقش دا دوای توتیو کردنی بندکان تیبینی او کراوه لزوری لبرگکان دا زیاده روی لترخان کردنی بودجه کراوه باوتی ملا قادر اندامی لیجنکا برگار دراوه لیجنه یک بو مبسته پیک بهندریتو بودجه زیاده کان بو شوانه پیوستکان بگرندرینوا ملا قادر راشی گیند آراستی بگیر کردنوا کان بو اوده چن سرچاوی دهاتی دیکا بو عراق دا بندریتو تنها پش با دهاتی نود نبسرید. بنسبت کوبنوی لجنی مالی زیاتر پیوندار بوو بە بودجەی 2015 تاچوی بەندەکانی کرا لە زۆر شوێنە تێبینی ئەوە کرا کە زیاد دانرابێ بۆ هەندێک شوێن، بۆیە هەوڵی وادرێ ئەو شوێنی کە زیادی بۆ دانراوە یان بەبێ بنەما دانراوە ئەمانە مناقڵی پێوکرد جوزرێت و بۆ شوێنانی کە فەرامۆشی تیا کراوە یاخود شوێنی پێویست هەیە گرنگی تیاوی پێنەدراوە بجوزرێتەوە بۆ ئەو شوێنانە. ئاراستی بیرکردنەوە هەوڵدانەکانیش بۆەوە دەچێت کە هەوڵی ئەوە درێ سەرچاوەی داهاتی تر بۆ عێراق دابین بکرێت تەنها پشت بنەوت نەبەسرێ لەبەرەوەی تاکە سەرچاوە لەوانەیە هەمیشە بێتە کێشە بۆ موازنە. دکتۆر بێسون زەنگەنە ئەندامی فراکسۆنی یەکێتی لە ئەنجومەنی نوێنەرانی عێراقیش گەشبینە بە پەسەندکردنی پرۆژە قانونی بودجەی ئەمساڵ لە زووترین کاتدا بۆ پێی کۆدەنجێک بۆ تێپەڕاندنی هەیە. دەژڵێت فراکسۆنەکەیان پێداگری لە تەرخانکردنی بودجە بۆ مادەی 130 دەکات و ڕێگە نادەن ئەو پرسە بە ئاسانی بەسەریاندا تێپەڕێت. لە 25 مانگ دانستینە ئاسایی بۆ تێپەڕاندنی بودجەی 2015 کرا. خۆشبەختانە ئەوە بوو کە ژمارەیەکی زۆر لە ئەندامانی ئەنجومەنی نوێنەرانی عێراق حاضر بوون بۆ ئەوەی خوێندنەوەی یەکەمی بۆ بکرێت. ئەمە خۆی لە خۆیدا ئەوا گەیەنێت کە ئەو ژمارە زۆرەکە حاضر بووە لە هەموو کوتلە سیاسیەکان جەخت دەکەنەوە لەسەر ئەوەی کە بودجەی 2015 ئیتر دوا نەخرێ و بەڕێ بخرێ. پێم وایە کە لە خوێندنەوەی دووەمی هەر بە هەمان شێوە تێپەڕ بکرێ و کاری لەسەر بکرێ. بەڵام ئێمە سەرنج و تێبینی خۆمان هەیە وەک لایەنە کوردەکان. ڕاستە لە 17 تەزبیت بووە بۆ وەک کورد، بەڵام ئێمە جەخت دەکەینەوە لەسەر ئەوەی کە ماوەی ساڵێک دانراوە بۆ مادەی 140 کە مادەیەکی دەستوری و مادەیەکی لە حکومەتەکەی عەبادی ئابێت جێبەجێ بکرێ. جەخت دەکەینەوە لەسەر ئەوەی کە بودجەیەکی تایبەت بۆ ئەوە دابنرێ. بودجە بە شادەماری بەڕێوەبردنی وڵات دادەنرێت، بۆیە بە بڕوای ئابووری ناسان پەسەندنەکردنی بودجەی گشتی عراق بە تایبەتی لەم ساڵدا هەوڵەکان بۆ ئاساییکردنەوەی دۆخە ئەمنی و ئابووری و کۆمەڵایەتی و سیاسیەکان لەناوەبات و هیچ بەهایەک بۆ گەیشتن بە ئامانج نایەڵێتەوە. هەڵکەوت عەزیز، کەناڵی ئاسمانی کەرکووک.